ویستم کەلوپەلەکانم کۆ بکەمەوە و بڕۆم، چەند گەنجێکم لێ پەیا بوو. ئێرە شاری سلێمانییە و نمایشێکی شانۆیی پیشان دەدرێت لە ژێر ناوی فڕین بە ناو خۆڵەمێشدا. شانۆیەکە تیشک دەخاتە سەر چەندین پرسی جیاواز لە کۆمەڵگا و لە ڕێگای پیشاندانی شوێنگەی شانۆ و شانۆکار لە ناو کۆمەڵگەدا، سەرنجی بینەر بۆ پرسەکان ڕادەکێشێت. جیاواز لە شانۆ باوەکان، ئەمجارەیان کارێکی مۆنۆدرامایە و تەنها یەک ئەکتەر شانۆیەکە نمایش دەکات، ئەمەش کۆمەڵێک ئاڵنگاری جیاواز بەدوای خۆیدا دەهێنێت. ئەکتەر ئەرکێکی زۆرتری ئەکەوێتە سەر و وزەیەکی زۆرتری پێویستە و سەلیقە و تەکنیکێکی زۆری پێویستە بۆ بەرجەستەکردنی ڕۆڵەکە. هاوکات لە ڕووی دەرهێنانەوە من بۆ خۆم بیرۆکەکەم وابووە کە هەوڵبەم دەرهێنانێکی تەقلیدی نەبێت کە زۆربەی کات ئێمە بۆ مۆنۆدرامای ئەبینین کە زۆر جار دەرهێنانێکی بازنەییە واتە کارەکتەرەکە بە بەردەوامی لە ناو بازنەیەکا ئەسوڕێتەوە سەنتەرێک هەیە و بەردەوام ئەو یاریە لەو دەوروبەرا ئەکا. ئەوەی کە بۆ من گرنگ بووە ئەم ئیشە ئیشێکی بە جۆرێک لە جۆرەکان لاکێشە و پان بێ بکرێتەوە. لە مۆنۆدرامایا تەواوی حیوارەکان وەکو خۆت وتت تەواوی کارەکتەرەکان لە لای یەک کەس کۆبێتەوە و یەک کەس بەرجەستەی ئەکات لەبەرئەوە توانای زیاتری ئەوێ و ئەنێرژی زیاتری ئەبێ تیا سەرف بکرێ و خۆ ئامادەکردن و خۆ سازدانی زیاتری ئەوێ و پڕۆڤەی زیاتری ئەوێ. بە نموونە تۆ کارەکتەرێکی کلاسیک ئەدا ئەکەی ئەبێ بزانی وەستانی ئەم کارەکتەرە چۆن بووە، شێوازی قسەکردنی چۆن بووە و دواتر هەر کارەکتەرێکی تر کە تۆ ئەدایەکەی ئەبێ لەناو گەڕانەکانتا بەشێکی زۆر لەوەت کەشف کردبێ کە مامەڵەی ئەم جۆرە لە کارەکتەر چۆنە. دەرهێنەری شانۆیەکە پێی وایە کە ئەم کارە دەتوانرێت و پلانیان هەیە لە داهاتوودا لەسەر شەقام نمایشی بکەن. تەنانەت سەرەتاکانی کارکردنمان لەم ئیشە بیرۆکەم هەبوو لەگەڵ هاوڕێم گۆران نامیق کە ئەسڵەن ئەم ئیشە کارێک بێ بۆ سەر شەقام بگونجێ و گەر دیقەتی کارەکەش بەن لەسەر ئەم stage ە کە نمایش کراوە ئێمە تەنها لەو فەترەی کە لەم هۆڵەیا بووین هەندێک گونجاندنمان بۆ کردو لەگەڵ شوێنەکە ئەگەر نا ئەگەری هەیە لە داهاتووە بتوانین لە شوێنی جیاواز ئەم کارە نمایش بکەین و هیچ گرفتێکیشی بۆ دروست نەبێت. گەرچی بەشێک لە ئامادەبووان پێیان وابوو کە شانۆ بە ڕادەی پێویست گرنگی پێ نەدراوە و بەشێکی بەرچاوی هاوڵاتیانیش هۆشیاری و حەزی پێویستیان نییە بۆ شانۆ، بەڵام کاری لەم شێوەیە و لە ئاستێکی باڵادا خاوەن گرنگی و پێگەی خۆیەتی لە بەرەوپێشبردنی هونەر و شانۆ لە ناوچەکەدا. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.